بەناوی خۆی بەخشنەی میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. لە بەرنامەی ئەمجارەی مەودادا هەوڵ دەدەین قسە لەسەر باس و بابەتێکی گرنگ بکەین، ئەویش کەسایەتی پێغەمبەری ئیسلامە سەلی الله عەلەیهی وەسەلەم. لەوانەیە لە زۆر ڕوانگەوە قسە لەسەر ئەم پیاوە کرابێ، یاخود ئەم کارەکتەرە گرنگە کە توانی مەجرای تاریخ بگۆڕێ لە سەردەمی خۆیدا، لە ڕووی وەعز و لە ڕووی مناجات و لە ڕووی پیاهەڵدان و لە ڕووی یادکردنەوە قسەی لەسەر کراوە. ئێمە هەوڵ دەدەین لەم بەرنامەی مەودادا قسە لەسەر مەعریفەی ناسینی کەسایەتی پێغەمبەری ئیسلام بکەین لە ڕوانگەی کۆمەڵگاوە. دەپرسین ئایا جگە لەو باس و بابەتانەی کە بە شێوەیەکی گشتی لە هەموو ڕوێکەوە قسە لەسەر کەسایەتی پێغەمبەری ئیسلام کراوە، ئایا چ ڕوانگەیەک یاخود چ گۆشەیەکی تری ژیانی پێغەمبەر درودی خوای لێبێ قسەی لەسەر نەکراوە؟ پێغەمبەری ئیسلام سەلی الله عەلەیهی وەسەلەم کۆمەڵە گۆڕانکاری کرد لە حەیاتی خۆیدا. هەندێک مەبادیئی قورئانی پیرۆز هەیە ئاماژەکانی بۆ پێغەمبەری خوایە. خوای گەورە دەفەرمێوە ما ئەرسەلناکە ئیلا ڕەحمەتەن للعالەمین، عالەمین عالەمێکی گشتی و جیانەکراوەتەوە. لە شوێنێکی کابا وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ وصف کراوە. ئەمانە بۆ خۆی کۆمەڵێ پرەنسیپی گرنگی قورئانین کە لەسەر کەسایەتی محەممەد سەلی الله عەلەیهی وەسەلەم ئاماژەی پێکراوە. ئێمە هەوڵ دەدەین لەم بەرنامەیەدا قسە لەسەر ئەو گۆڕانکاریە گەورانە بکەین، یاخود قسە لەسەر ئەو پرسە مەعریفیە گرنگانە بکەین کە پێغەمبەری ئیسلام درودی خوای لێبێ لەسەر ئاستی کۆمەڵگادا دروسی کرد. ئایا توانی چ گۆڕانکاریەک بکات؟ لەم سەردەمی گۆڕانکاریە خێراکانی جیهاندا، لە سەردەمی پێشکەوتنی تەکنەلۆژیادا، توانی یاخود ئێمە چۆن ئەتوانین بە بەها پیرۆزەکانی ئەوە پابەند بین؟ ئایا پێغەمبەری ئیسلام جگە لەو وەسفانەی ترکە بۆی کراوە چی ماوە لە ژیانی باز بکرێت و باز نەکراوە؟ ئەمڕۆ قسە لەسەر ئەو باس و بابەتانە دەکەین بە میوانداری هەریەک لە بەڕێزان دکتۆر ئیسماعیل سەید ئیبراهیم شارەزا لە معرفی ئیسلامی، دکتۆر کامەران مەجید توێژەر لە شەریعەتی ئیسلامی بەخێر بێن بۆ ئەم بەرنامەیە. دکتۆر ئیسماعیل جیاواز لەو مەسائلی ئەوەی کە مەسائلی عەقایدی یاخود بیروباوەڕیەکە ئەوەی کە باسەکرێت لەسەر پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم و هەروەها جیاواز لەوەی کە ئێمە وەکو پەیامبەرێکی ئیسلام سەیری ئەکەین، کەسایەتی پێغەمبەر ئەگەر لە ڕوانگیەکی تەنانە ئینسانیانە شۆ سەیریکەی ئەم پیاوە چ کەسایەتیشی هەبوو لەسەر ئاستی عالەمە؟ بەناوی خۆی گەورە و میهرەبان، زۆر سوپاس، سڵاو و درود و ڕەحمەت بۆ گیانی پاشی پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم. بێگومان قسەکردن لەسەر کەسایەتی پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم وەکو کەسایەتیەکی مەعریفی و فکری گرنگە، چونکە ئەو گۆڕانکاریە گەورەیەی کە لە سەردەستی پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم هاتە ئاراوە لە جیهانە، گۆڕانکاریەک بوو پێشوەختە لە فکر و لە مەعریفەی ئینسانی ڕوویدا، چونکە هەڵس و کەوت و سلووکی ئینسان ئاوێنەی ئەو فکرەیە، ئەو بیر و باوەڕەیە کە ئینسان هەڵیەگرێ. بۆیە هەتا گۆڕانکاری لە بیر و بۆچوونی کەسێکدا دروست نەبێت، بە هیچ جۆرێک ناتوانی گۆڕانکاری لە سلووک و لە هەڵس و کەوتی ڕۆژانیدا دروست بکەیت. لەبەرەوە ئەو بیئەیە، خۆت بڵین ئەو ژینگەی کە پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم تیایدا هاتە ئاراوە، ئەبینین کە ژینگەیەک بوو لە ڕووی هەڵس و کەوت و سلووکەوە، ژینگەیەکی زۆر خراپ لە ڕووی کۆمەڵایەتیەوە، زۆر داتەپی و لە ڕووی ئەخلاقی و مۆراڵیەوە، ژینگەیەکی پیس و تارادەیەک بڵێین نەگونجاو لەگەڵ شەعنی ئینسانیە. ئێمە زانین لە سەردەمی جاهلیە ژیانی عەرەب لە نیمچە دورگەی عەرەبی چۆن بۆ بەگشتی و ژیانی سەرتاسەری مرۆڤایەتیش چۆن بۆ، چونکە بینی پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم لەگەڵ حەزرەتی عیسایە نزیکەی 600 سەدەیە، لەبەرەوە مرۆڤایەتی نزیکەی 600 ساڵ لە وەحی ئاسمانی دابڕاوە. بۆیە تەنیا ئەوە نیمچە دورگەی عەرەب نەبووە کە دوورکەوتوونەتەوە لە زۆرێک لە بەها ئینسانیە گرنگەکان کە پێویستە لە ئینسانە هەبێ، لە بەها ئەخلاقیە سەرەکیەکان کە پێویستە هەموو مرۆڤێک پێڕەوی بکا، بەڵکو سەرتاپای گۆی زەوی دوورکەوتبوونەوە لە پەیامی خوای گەورە لە وەحی. بۆیە هاتنی پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم تەنیا بۆ
جزیره عربی و بۆ نیمچە دورگەی عربی گرنگ نەبوو، بۆ سەر تاسەری مرۆڤایەتی لەو سەردەمەیە گرنگ بوو. گرنگترین شت کە پێغەمبەر صلی الله علیه وسلم کردی لە ژیانی مرۆڤایەتیە بریتی بوو لە گۆڕینی عقلیەتی ئینسانەکان. ئەو عقلیەتە وشک و خاوەن عەسەبیەتەی کەوا دەمارگیری هەبوو بۆ هەموو شتێکی پێش خۆی، بۆ هەموو شتێک کە ئەگەر هاتوو ئەو شتە مەفهومێک بێ، خۆت بڵێم چەمکێک بێ، نائینسانیش بێ، بەڵام دەمارگیری لەو سەردەمەیە زۆر توند بووە. بۆیە گۆڕینی ئەو عەقڵیەتە توند و ڕەق و وشکە بۆ عەقڵێکی میان ڕەوی مەرین شتێکی زۆر گرنگ بوو کە لەو سەردەمەیە لە ڕووی عەقڵیەوە کردی. ئێمە هەمومان نەزانین کە سەحابەکان، هاوڵانی پێغەمبەر درودی خۆیان لەسەر بێ، لە سەردەمی جاهلیە چۆن بوون؟ هەموویان هەر یەکەیان سەر بە هۆزێک و بە قەبیلەیەک بوون کە یعنی دەمارگیریەکی تەواوەتیان هەبوو بۆ ئەو هۆزەی خۆیان، بۆ ئەو دابوونەریتەی کە هەیان بووە لە سەری ڕۆیشتوون. بەڵام کاتێک کە ئیسلام هات، کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو عەقڵیەتانەی گۆڕی، لەو عەقڵیەتە توند و خراپ و دەمارگیرەوە بوو بە عەقڵێکی کراوەی فراوان کە لەسەر دەستی ئەوان لە دواترا لە سەدەی دووەمی کۆچی و سەدەکانی دواییە زانستێکی زۆر بەرهەم هات. بەڵێ، سوپاس دکتۆر. دکتۆر کامەران، لە ئەخیری وەڵامەکانی دکتۆر ئیسماعیلەوە ئەمەوێ ئەخیرەکەم بە پرسیارێک بۆ بەڕێزە، کەواتە ئەکری ئێمە بڵێن ئەو گۆڕانکاری عەقڵی و تەنە ئەگەر گونجاوی وەڵامە ئەو گۆڕانکاری عەقڵی و زیهنی و دیدگایی کە پێغەمبەری ئیسلام درودی خوای لێبێ بەر لە 15 سەدە پێش ئێستوانی دروسی بکات لە کەسایەتی تاچی عەرەبیە بە تایبەتی لە نیوە دورگای عەرەبیە، کاتێکە تاریخە خوێنیتەوە هەمووی پڕە لەوەی کە ئەم کۆمەلگایە و دکتۆری هەمای بۆ کرد، کۆمەلگایەک بۆ نغرۆ بووە لە دواکەوتوی و داتەپیوی ژیانی کۆمەڵایەتی و مەسائلی ئەخلاقی و پێدراوە مۆراڵیەکان بە شێوەیەکی گشتی یاعنی دواکەوتوو بووە. کەواتە ئێمە ئەکرێ بڵێن گۆڕانکاری، خودی گۆڕانکاری بخۆی ئەوی کە پێغەمبەر درودی خوای لێبێ دەستی پێکرد لە ڕوانگەی زیهنی و عەقڵیەوە، ئەمە بەرمەبنای دروستکردنی کۆمەلگایەکی جیاواز و یاخود کۆمەلگایەک بوو کە لە دوای پێغەمبەرەوە ئەکرێمە کە بعد لە تاریخا باسێکن هەڵین پێش ئیسلام یاخود دوای ئیسلام، کە تەبعاً ئەو نێوانەش چییە کە لە ئیسلامە هاتنی پێغەمبەری خوایە. یعنی ئێمە ئەکرێ بڵێن ئەم گۆڕانکاری زیهنی و عەقڵیانە بۆ خۆیان بەرمەبنای و بەردی بناغی گۆڕانکاریەکانی ژیانی مرۆڤایەتی بوون. بەناوی خوای بەخشندەی میهرەبان، درود و سڵاو بۆ سەرگیانی پاکی پێغەمبەری ئاخیر زەمان و بۆ سەرگیانی یار و یاورانی تا ڕۆژی دوایی. سوپاسان دەکەم بۆ بەرنامە. ڕاستیە ئەگەر بڕوانین، وەکو کاک تۆریش ئاماژەی بە هەندێک بابەت کرد، هاتنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەتوانی بڵێن کە یەکێکە لە گۆڕانکاریە زۆر گەورەکان کە لەسەر زبانی ئێمەنا بەڵکو دوور و نزیک شاهێدی و گەواهی بۆ پێغەمبەری خوا دەن صلی الله علیه وسلم، لەوانەی کە خەڵکانێکن لە ئیتاری ئیسلامەتی و بازنی ئاینداریان و لەوانەی کە لە دەرەوەی بازنی ئاینداریە بە هەمان شێوە ئەم شاهدێ بۆ پێغەمبەری خوا دەن صلی الله علیه وسلم. و ئایا بالفعل ئەوەی کە پێغەمبەری خوا کردی صلی الله علیه وسلم بە فعلی گۆڕانکاری بوو یاخود وەکو جەنابت لە سەرەتا ئاماژەت پێکرد ئەمانەی کە ئەو ترێت تەنها پێهەڵدانێک بێت بە کەسایەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، وەکو ئەوەی کە لە ژیان زۆر جارە بینی هەندێک کەسایەتی تەنها پێهەڵدانی بۆ ئەکرێت بەبێ ئەوەی کە لە واقعا شتێکی ئەوتۆی بەرجەستە کردێت. ئەگەر بگەڕێینەوە بۆ سەرەتای هاتنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و بە تاریخ بڕوانین یاخود بۆ دەقانەی کە باز لە پێش هاتنی پێغەمبەری خوا کە صلی الله علیه وسلم لە صحیح مسلم واری بووە کە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم: ان الله نظر الى اهل الارض فمقتهم عربهم وعجمهم الا بقايا من اهل الكتاب. خوای پەروەردگار ڕوانی بۆ سەرزەمین لە هەمووان بێزار و نیگەران بوو بە خاتری ئەو هەموو انحرافاتی فکری، اخلاقی، کۆمەڵایەتی تاوەکو دوایی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دانە دانە لەو انحرافاتانە ئیشی جددی و جەزری لەسەر کرد. یعنی ئەگەر تۆ لەسەر دانەیەک لەوانە ڕابۆستی، بۆ نمونە باز لە ژیانی ژنان کەیت پێش هاتنی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام و دوای هاتنی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام، ژنان بەڕاستیەکەی ئەو چینە بوون کە زۆرترین ستەمیان بەرکەوت بوو و هەروەها هەتی و بێنەواکان زۆرترین ستەمیان بەرکەوت بوو و کۆیلەکان بە شێوەیەکی گشتی زۆرترین ستەمیان بەرکەوت بوو. ژنان بە تایبەتی قورئان تۆماری کردووە کە فەرمێ: ئەعوذ بالله من الشیطان الرجیم و ئیذا المەوئودەتو سوئیلت بی ئەی ذەنب قوتیلت. کە ئەمە
بطريقه ك بما خاص عام امي بيستوك ايش يقلا سيما كان جياني او سردمي بيشاتني پیغمبري خو عليه الصلاه والسلام زنده بچال كردني كشان بن من ذلك بيتوانا وبيت الصلاه بو ايش يقلا اخلاقياتي او كوملغي ك پیغمبري خو عليه الصلاه والسلام خو راني كرتيا بريتي بول زنده بچال كردني بيد صلاه كان بتايبتي افرتان بشوی کی گشتي افرتان د وتر د نه خو اني که شر به بش نه بون لمش زنده بچال كردن چکه خو پرګل سورتي النعام فرمي ولا تقتلوا اولادكم خشيه املاق نحن نرزقكم واياهم كواتا اما اقر امدو شمكه بقري براسك سيركي پیغمبر خو علي صلي الله عليه وسلم هات چ گورانکاری کی دروس کرد چ ل فکری خلقا طبعا اما که باز گورانکاری کین گورانکاری فکری کان لا اکاما گورانکاری لا اخلاق و رفتار در زکات تگرا گورانکاری فکری کان کس ک موحد کس ک براسی ابینی فر پرسراوی هيا اما کاریگری کیت سر سلوک و سر رفتار و سر حسکوتی امروفا بوی کسی کته که ل فر پرستاری و دید بوی که بی بکسی یک تا پرست، بینی رنگ دانی ول صرف تاریه همو آنی که سردمی پیامبری خوابن صلی الله علیه و سلم. لپیش مسلمان بونیان هر آن بون که براسی که اجور توانانی که ل قرآن بسکر و ل فرمایش تکان بسکر و میجنوسان بسیان که رو هر آن بون امانیان تو مرکردو. ولی ل دوای هاتنو بلابو نوی آینی اسلام ولی دوی هاتنی پیامبری خواه صلی الله علیه و سلم ابینی که هر آوان بون جاری چکه گوران بون بخلکانک لمیجوه بشانازی و باسیان بکره اگر ایم تنها هم دو چمکه باس بکن باز لا کشتنی مرووکان بکره کشتنی بیتاوانکان بید صلاتکان بکره لبری کشتن تو بید امانه ببنا هوکاری چونه به هشت دو کوی که پیامبری خواه علیه صلی اللہ علیه توانی ام گوران کاری لا هزری امرووانی او سردمه دروس کاد که آوانی که چکانی از این دو بچالا کرد دو اجار هر امانه بون با آواتی آن خوز آوانی که قرآن باسی آن که و اذا بشر احدهم بالانثى ضل وجهه مسود و هو کظیم هر امانه بون دو اجار با آواتی آن خوز که خواه من دالیان باتی خواه کچیان باتی با اوی که پروردی کن با اوی که امانه ببنه هو کاری چونه باشون که دو اجار پیغمبری خواه فرمی صلی اللہ علیه وسلم او کسی که دو کس یا خود سی کس یا خود کمتر لوا پرورده که و پرورده که آینی درست و ابنا حجاب بوی که رگری دب کمتنا جهنم و اروها ابنا حکار بوی چونه بهشت. الی رو اگر سری هتیوان که به همان شیوه که لایق لقرآن به زوری بازده هتیوانه که و خودی پیامبری خو علی صلی الله علیه اوانی که در رابردو ظلمیان لی اکرا اوانی که هتیو بی سرپرش من ظلمیان لی اکرا ابینی پیامبری خو علی صلی الله علیه ام مفهومه ام انحرافی به چی راست کرده و براسي كردوا كأنا وكافل اليتيم في الجنة هكذا ليروا خلق وايدها بآواد بخوازك لجيقك هتيبك بسر پرشتك ببينك بتواني هاو كاريو كومكيبك بأميديك بخلاتي خوايبك كراتما قران كاريك للذهن ولا فكر وعقليته ودسي بيكر بيكومان بلا دكتور إسماعيل بيغمبري إسلام درودي خوالي وزور جارك باسي كساياتي كريت راسه خو بملکرنی اسلام یا خود بوا اجمار کړه که ام پیاو یا خود ام کاراکټر میجوی گرنگل قناغه که هبو تنها چون لای لپیناوی خدمت کردن به اسلام یا خود مور کی چی دیاری یا سنور چی گور کی شراو لبینی او خلقانی تر ابلام کاته کسری تعریف کان یا خود او وصفانی لقران پیروزا هیبه و ما ارسلناک الا رحمه للعالمین لقل ما ادری یا خود او یک دکتور اما شو همو او رهندانی کله جیانی او بس کو رهندی مرویه انسان دوستیه هیومانیستیه یعنی آیا کریچون ام قسل سر کسایتی پیغمبر بکین لخارج یا خود لدروی عین اسلامش که ام کسایتی کسایتی قبو بالي رحمتي بوطاوي قروي سرزوي آدمي ذات كشاو بالله بيقمان آين إسلامي شكل صفتكاني اوهيك آيني شي عالمية كاتك الله عالمية واتاهمو خلقشي بجيوازي رقزو بيرو بوچونو آيديا و آيني انوا اوش ادعاق نية تانيا لروي ابستراكت و تجريد و ايما سيريكين بلين اوا لجياني عملي بيغمبر صلى الله عليه وسلم او الرؤيا و رنقي داوتاوا جولك كان لجير ساي بيغمبري خواه اجياون كا آيني چي جيوازيان هبو مسيحية كان مثلا اهلي كتاب كا لجير ساي دولتي اسلامي لجير ساي بيغمبري خواه صلى الله عليه وسلم تناند كومالك ما فيان بيدراوا كومالك ارك كخراوة سرشاني مسلمان لسرشاني اوان نبوا
هر کی دفاع کردن و جان بخت کردن و خوب کشدن او لسرشانی مسلمان کم بوا ابینین برانبر اهلی کتاب و زولکش لناو دولت اسلامی اجیاون او ارکل سرشانیان نبوا که واجب بلکو لمالی خوی اندانشتون و پارزگاریشان لکراوا بوی لروی جانی عملیه او چمکه ابستراکتانی که ل جیانی پیغمبری خواه صلی اللہ علیہ وسلم باسی لیو کرا وجات چی لآیت قرآن هات بی یا خود لسر زمانی خوی و کفر مده هات بی لجیانی عملیش تطبیق کرا و جا اگر یما سیر کین پرنسیپ کانی اسلام کمالک پرنسیپ گلی که هاتوا بو خزمتی مروفایتی هاتوا تناند او جزا و پاداشتی که بو انسان مسلمان نان را و لا دا ل بلین لداری آخره ل بهشت یا خود لو دنیای تراک با انسانی مسلمان آمده کرده و هموی لسر اساسی یعنی تو بلین زوری نه تو این بلین لسر اساسی چاک کردنی انسانی که لگل انسانی کی تره بچاو پوشی لوی که انسانی تر آیا مسلمان یا خود مسلمان نیه کمالکشت من هی اما که چه تبواری عبادات و وصلو که انسان لگل خواه کواتا دکتور اما رهندی که انسانی گشتی هی که پیغمبری اسلام لبرانبر او که با مسلمان کمال پاداش با دنیای او دیودان راو بوی سرزمینه که سرزمینه چی هیور و آرام و سقام جیر بگو من او راسته که اوت من ایما کمال شعائری تعبودی هی انسان که لبینی مروف و خواه گوره ایا او پرست شد بلام لسر کمال شد انسان پاداش ادریتا و کبریتیه لحوکاری کردنی کسیک جا او کسا مسلمان بیا خود مسلمان نبیه دیاری کراونیه مثلا بخشینی مال و سامان با کسیک اما از این معلومی که اکدوکتوری شکا یکی اگلو اصنافانی که زکاتی هم پیشیه مثلا عابر و سبیله کسیک ریبواره که یتشارکی تو نبرس راو ام ریبواره مسلمان مسیحی جولکی بروی بخواه یا نیه تو بوده بشکل مالکی خودی بخشی وکو زکات تو پایگ لپایکانی این اسلامی شد جب لبر اوه زور شدی تر هیا که حلسو کوتی انسانی که لگل انسانی که ترا لبران بری اوه پاداش رو رگره بگره او جور حلسو کوتانا هندی جار لدخ قرآن یکانا و هروها لدق فرموده پیغمبریش صلی اللہ علیہ وسلم اما جی پیکراو که هندی گلو حلسو کوتانا زور جار لعبادت تاک کسی کان باشترن یعنی تو شویک دعانی شی خو لخود حرام اکی هلا استیکو ملک نوش اکی لبرخاطری خوای پروردگارو یعنی او فرموده هی که انسان شویک اگریا لبرخاطری لترسی خوای پروردگار او نشتی شخصیم بلام جاری واهیا دزگیروی کردنی کسیک درهنانی کسیک لما ازقی کلی کشیک زور گورت رلو عبادت تاک کسیانا یعنی لما با من در اکیو که رهند انسانی که لهمو دقکانی قرآن و سنتا چند گرنگا و پیغمبری خواه صلی اللہ علیہ وسلم لجیانی خوایا چند گرنگی باشتانه داوا یارمتی پیریجنه چی داوا که هر نشی ناسی و نیزانی و که گراوا دستی هنه و بسری منالی که حتی و که زور بلای و لوانه گرنگ تر بو بلاندیک شعائری تعبودی تاک کسی بله خوی امانا اگر گوردیش توزیک لکولینوی لسر بکری طواوی اوانا هموی هر دواجار لخسمتی انسانیت آیا یعنی وکو تو فرمود هندی لوانا که دیاری کرا و تسمیه نکرا و سنورا که اما تنها با انسانی که بروادار یا خود چون الله انسانی که عقیده که موحیدی ها به حکومه وصاحی همه باکر تنها اویه بیعنی لپیناوی کوملگایشی هورو آرامه بیعنی بشک لو عبادت ها که دان را و مسلمانی شیکا که یجدو باشه بشه کن لعن شخصی که ایتی اوی تریان لعن گشتی که ایتی که با فضای گشتی و فضای کوملایتی عام اسواز دکتور دکتور کامران جیانی پیغمبری خواه صلی اللہ علیه وسلم زوری لسر وطرا و زوری لسر باس کرا و آیا یعنی او اشکالیات آنها چین که زورترین قصه لسر کرا و جاری واشه لسر آسی کوملگا بلام هست که ترجمه کردنی بشک لو بها گرنگانی که پیغمبری خوا هیب و پیادهی کردو و فرمانی پیکرو لنا و خلقا جه بجه کریا که چون اللی او اسلام که ترجمه کردو بو امری واقعک بلام هشتاوکو کوملگا لآستی تقبل و لآستی پیجوازی کردنی گرنگا یا خود آسی پیجوازی کردنی چی گورو برفراوانا نبون با او پیاما بگو من او اشکالاتانا توانین که بلین دا بجو بسر طواوی بشکانی اسلامتیا چه اوی که علاقی با ایمانیات و هی چه اوی که علاقی با عبادات و هی چه اوی که علاقی با
رفتار و ئاکار و وتار و کە دوازار ئەتوانین بڵین لە ئەخلاقیات پەیوەندی بەمەوە هەیە لە ئیمانیاتە ئەبینین ئەوەی کە پەیامبەری خوا هێنای سەلی الله عەلەیهی وەسەلەم کە خەڵکی بەندایەتی تەنها بۆ خۆیان بکەن ئەتوانین کە بڵین ئامانجی سەرەکی لەمایە تەبعەن ئانجا ئامانجی سەرەکی لەم بابەتە دوو بڕگێ یەکەم سەعادەت و بەختەوەری دنیایە دووەم بەختەوەری دوا ڕۆژە کە بەختەوەری نەبڕاوێ لە دنیا بۆچی بێگومان هەموو ئەوانەی کە فرەپەرستن ئەبینی ئەوانەی کە ئەم جۆرە پەرستنیان داهێناوە مەجموعەیەک خەڵک هەن قلەیەکی قەلیل هەن قازانجیان لەم داهێنانا هەیە ئێمە گەر بگەڕێینەوە بۆ تاریخی پێشاتنی ئیسلام وەکو ئەوەی کە لە مێژووە باس کراوە ئەوانەی کە بتوسەنەوەکانیان دروست کردو و بەندایەتیان بۆ کردوون هەندێک لەوانە خەڵکێک هەبوون لە سایەی ئەوانە ژیانی خۆیان گوزەراندووە بەخۆشی ژیاون بەری ڕەنجی خەڵکیان خواردووە ئەوانەی کە خۆیان ناوناوە خواکان وەکوی کە لە قورئان باسی فرعەون نەکرێ فرعون چیە ویست دە خەڵک ئەوەی ویست کە بەری ڕەنجی خەڵک بخواکوێ هەر لە قورئان تۆمارکراوە مؤەرخین باسیەکەن و هەروەها لە هەموو سەردەمەکان ئەو خوا دەستکردانی کە دروست دەکرێن ئەو خەڵکانی دروستیانەکەن مەجموعەیەک ئامانج و مەسلحەتی بەرژەوەندی تایبەتی خۆیان هەیە لە ئیسلامیاتە کە پەیامبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم ئەمەی هێناوە کە ئینسان مرۆڤ تەنها پەرست بێت و یەکتاپەرست بێت لە سایەی یەکتاپەرستیە جگە لەوەی کە چێژێکی ئیمانی و دەرونی بێ سنوور ئەبینیت ئەمە بەڕاستی پێویستە کە بە تەواوی بەرجەستە بکرێت بەڵام بەڕاستیەکەی ئەبینی کە کەموکوڕی لەم بابەتە هەیە وەکو پێویست بەندایەتی بۆ خوا بە تەنها ناکرێت بەندایەتی وەکو پێویست لە ڕووی ئیمانیاتەوە تەوانیت چونکە ئەبینی کە پەیامبەری خوا فەرمی سەلی الله عەلەیهی وەسەلەم المسلم من سلم المسلمون من لسانه و یده ئەمە بەشێکە لە ئیمانیاتی ئێمە چونکە ئێمە باوەڕمان بەوە هەیە کە ئیمان بریتێ لە قەول بریتێ لە تەصدیق بریتێ لە عەمەل عمل بشك الايمان بويد سيركي پیغمبري خو علي صلي الله عليه وسلم فرمي المسلم الفلامي سر مسلم طبعا الفلامي جنسي استغراقيه وتطواي مسلم بيبي سهمو مسلمان بمشي ويا بيتشي بيت المسلم من سلم المسلمون من لسانه ويدي ليك الروايات كان كاتو فرمي المسلم من سلم الناس من لسانه ويدي وشي ناس طبعا فراوان ترى تيق راي خلق بيويستا بيوي بن بيزرر بن بيزيان بن لاسي زبانت لاس لمقابل امانا كزياني لي قد غكردوي ايما تا شنك تواني من لجياني خومان اما برجستب كين هاي بواقعي هموان اوابوين ئەگەر نەبووین کەواتە مێچێکە لە ئیشکالەکان ئەوەی کە پەیامبەری خوا هێناویەتی سەلی الله عەلەیهی وەسەلەم ئێمە وەکو خۆی بەرجەستەمان نەکردووە بەشێکی ما کردووە بەشێکی مان نەکردووە ئەبینی کە پەیامبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم باز دەوا فەرمێ الئیمان بضع و ستون شعبە ئەفضەلها قەول لا ئیلاها ئیلا الله و ئەدناها ئیماتة الئەذا عن الطەریق کەواتە وەلانانی هەر ئاستەنگی لە ڕێگی خەڵکیا خۆ خوای پەرۆزگار موحتاجی ئەوە نیە کە تۆ ئاستەنگی لە ڕێی خەڵکیا لا ببی ئەی لا بردن و لانانی ئاسەنگی لە ڕێی خەڵکیا بۆچی بۆ بەختەوەرکردنی خەڵکیە کەواتە دکتۆر یعنی ئەم هەموو ئەمانەی کە دانا ئەگەر جێبەجێ بکرێ و ئینسان پێشوازی لێ بکراوە قبولی کاوەکو خۆی و لە ژیانی خۆی و لە شەئن و ماندووبوونی خۆی ببوورێت کۆمەڵگا تەواوی کێشە کۆمەڵایەتیەکان چارەسەرە بن بەس من ناوبڕێ وەرەگرم دوای ناوبڕەکە وەڵام بەرەوە بینەرانی بەڕێز و خۆشەویست ناوبڕێکی کورد وەردەگرین و دەگەڕێنەوە لاتە دووبارە سڵاو دکتۆر بەر لە ناوبڕەکەیانی ئەوەمان تاکید کردەوە کەواتە تەواوی ئەو کێشە کۆمەڵایەتیانەوە ئەو ئەوەی کە کۆمەڵگا جاری وایە دەرکی ناکاوە ئەو مەعریفەیە کە ناسینی پێغەمبەری خواکا وەکو پێویست کە نەکراوە ئەگەر ئەمانە بکرێ کۆمەڵگا تەواوی کێشە و گیر و گرفتەوە ئەو کۆسپانی کە لە ژیانی ئینسانە هەیە هەموو غەم و حوزن و بێتاقەتی شەیە زۆرینەیەکی زۆری لە پابندبوون بەمانەوە ڕەوێتەوە بێگومان جا من تەنها باسی بەشی ئیمانیاتم کرد ئەو ئیشکالانەی کە لەسەری بەشی ئیمانیات هەیە ئەبینی کە لە تەفسیلاتی ئیمانیاتە ئەمە ئیشکالمان هەیە بەڕاستەکەی کاتێک کە تەواوی بولاتەوێت بڵێ سەرەتاوانی پەیوەندی بەلایانی عەقاید و بیر و باوەڕەکە بێگومان تۆ لە ڕووی عەقایدیەوە ئیمانیات کە وەکو پێویست وەریەگریت ڕاستەوخۆ کاریگەری لەسەر ڕەفتار و دواتر وتار و هەڵسوکەوتی مرۆڤەکان دروست دەکات و هەروەها لە عیباداتە بە هەمان شێوە عیباداتەکان ئێمە کە باسی نوێژ دەکەین نوێژ عیبادەتێکی مەحزە بێگومان عیبادەتێکی مەحز پەرستشێکی مەحزە هیچ شتێکی تیان نیە دەوەرە لەسەری نوێژدا بزانە خوای پەرستگارە فەرمێشی ئین سەڵاتە تنهى عن الفحشاء والمنكر يعني بابينيك ان الصلاه باداتي تاكيد هادو ك بيغمان ابي نيوش اواد لي كباشا دروش غاري ايمان نيوش خوين منزوره
الحمد لله که زور بی زوری پارچه یک لخیر لهر جگه یک بی جگه لخیر دانه و زیانی که با خلق نیه بلان نه امانه شخلق یک منه که براسی نیوشخوین و برام هستکی لأسی پیوی ثانیه که واتا امش دیری اشکالی که او نیوشه ای که خواه پرودگار دعوی کردوه پیانبری خواه علیه صلی اللہ علیه وسلم جیبه جی کردوه هاولانی پیانبری خواه جیبه جیان کردوه او نیوشه بوا که سرچاوی دورکوتنو بوا لهمو خرابه یک براسی که و هر وا حتی لمعاملاتا لکرین و فروشتون معاملو سودا کانا اگر چی تا سر دقا کان خواه پرودگار فرمیه وحرم الله وحل الله البيع وحرم الربا او یک کرین و فروش نخواه رگی پیدا او یک ریبای خواه قدغی کردو با قدغی کردو چکه اگه زور لسری بروی وردی که تو ریبا و سوخواری هوکاری که با یکیشه کمالاتی دروز بی که اتا هر بابتیک بو بیت هوکار بو او یک لبینی مرو وکان آسنگ دروز بی سری که شریعی اسلامی وری کردو لکوتا جاریشا ابینی بشوی که گشتی پیامبر معنی فرمی صلی اللہ علیه وسلم خیر الناس انفعهم للناس که ام دقا منشید که زوزور گوره که واتا ای مروف ای انسانی آین دار اگر تو براسی آین داری آین اسلام امیل تو بید لهر جگه یک بوید ابید خیره که محض بوید لهمون رو کانو تو بید خیر بی براسی اینجا اگر دیت سر باسی اخلاقیات که بازا که جنابت آماشت پیدا خواهی پرودگار فرمه و اینکا لعلا خلق عظیم ان حرف تاکید لام جاری چکه بو تاکید به گومان تو لسر گورترین روشتی لسر جوانترین روشتی کاتا اگر او اوابی خوای پروگرا فرمچی قل ان کنتم تحبون الله فاتبعوني يحببكم الله اگر ایو خوشویسی خواتان و بس شونی پیغمبري خوا کون علی صلی الله علیه و سلم کاتا او لسر جوانترین برستین روشتی کاتا به ایمج به همان شی وبین خوای پروگرا فرمه لقد كان لكم في رسول الله اسوه حسنه بو اما مزور گرنگا اگر امانه بختوری دنیا بختوری دواروش جیانی کی پر لا امان چکه پیغمبر معنا فرمی صلی الله علیه وسلم لمن لا ایمان لمن لا امان له او کسی که بانگشی آین داری ایمان داری که براسه که به همیشه خلق لدستی لزبانی لرفتاری لحصوکوتی دلنیابن به زرر بن به زیان بن بله دکتور اسماعیل کوی امانه که دکتور کامران همایی با کرد اکری اما بلین امانه بو خوی برهمی هنانی معرفه که فکریه للای کوملگا بو خوی امانه دواجار امانه ابی با کینونه که فکری که کوملگا لسر دیده یا خو لسر تیروانینه باره هنیا که امکوم الجای برو او آشیت طوایی او رهند جوازانی که لسر پیش کوت نیجانی کمالیاتی و حضارت و آشتی کمالیاتی و همو امانه امانه بو خوی دروسیه کرد. بله بیگمان هر خوی هاتنی پیغمبر صلی الله علیه و سلم دابزینی وحی کرانوی سرچاوی چی گوری معرفه با انسانیت چون که انسان معرفه انسانی بریتیه لو ادراکی که انسان با دورو برو با کونو با جیان ای بی یعنی همو کسبیک همو با دست هنانی زانیاریک لسر خودی انسان خوی لسر دورو برکی لسر کون او بریتیه لمعرفه انسانی بو دابزینی وحی گورترین سرچاوی معرفه انسانی بو یعنی پیشتر که خلق ل سردم جاهلیه استری چان اپرستو یا خود بسرچاو برده چان نه بسرچاو خیر و شر یان ازانی اول کم معرفه یو بولو وک ادراکی او بردان نکردو کو ماده و کو پک هاتیک کاتک وحده بزه شتکانی بوزیا کاتو بو انسان الله اما برده اما سروشت لپینای تو ادروس کراوا او استری ک خو ادروس کردو ل لکونا پیوندی به و نی سرچاو خیر به خود سرچاو شر به بو او معرفه زور گرنگا تناند معرفه به خود سر ترجمه کردی معرفه فکریه که هیا لالان پیغمبری اسلام و دابستاندنی با سر آستی کوملگا بله جا بگو من آخر او که اتوی ترجمه بکی با سر کوملگا او کوملگ آستی هیا او کوملگایی که پیغمبر صلی اللہ علیه وسلم تیاجیه و کوملگایی چی دعا کوتوب و لهمو آستکانه و بویا پیوستی به حلمی که زورتر پیوستی به لزانیه که زورتر هبوه که او معرف خواهی گوره دا بزنه تسر ارزی واقع جا گرنگیو گوره قرآن لویایا که بو همو سردم یک پیوستی به کمال کسانه که با پی سردمکی خوی آیتکانی قرآن دا بزن نصر واقعی جیان بوی او واقعی که لسردمی جاهلیه خود لسردمی هاتنی آین اسلام و بعثتی پیغمبر صلی اللہ علیہ وسلم بوا و غیری او واقعی که لسردمی استای امای هوا یا خود 500 سال لپیش استای ها بوا لهمو سردمی که دا بزندنی او معرفه بو سر ارزی واقع پیوستی به خلکانی که هی که براستی شارزای دین و دنیا بن
بۆیە ئێمە بینین لە هەر سەردەمێکە کە مسلمانان دواکەوتوو ببن لە زانستە سروشتی و پەتیەکانی سەردەمی خۆیان نەیانتوانیە بە تەواوەتی گەورەی قورئان و گەورەی ئەم دینەش بە خەڵکی بگەین. من ئەمەوێ پرسیارەکەم یعنی وەکو تەواوکەری وەڵامەکەی تۆ پرسیارەمێ لە بەڕێسی بکەم، ئایا پێغەمبەری ئیسلام جیاواز لە خوێندنەوە کلاسیکیەکە وەکو پێویست قیڕائی بۆ کراوە یاخود خوێندراوەتەوە؟ ئەگەر مەبەست لە ئەوە بێ، ئایا مسلمانان توانی وێنێ وەکو پێویست حەقی تەواوەتی بە پێغەمبەری خوا سەڵەڵا سەلەم بن لە ڕووی دکتۆر هەم لەسەر ئاسی مسلمانان بۆ ئەوەی ئەو کردار و ڕەفتار و بەهایانە بهێنن لە خۆیانە جێبەجێکن و ئیشی لەسەرکەن، هەم لەسەر ئاستە معریفی و زانستی و خوێندنەوە تەنانە ئەکادیمی و تازەکانیش کە لەسەری کراوە، ئایا لە هەردوو ئاستەکە توانراوە ئەم کەسایەتی وەکو پێویست بخوێنرێت؟ من پێم وایە قوسورێکی زۆر هەیە لە وارەیە. قوسور هەیە لەوەی کە پێغەمبەر سەڵا و سەلەم سیرەتی کە دراسە کراوە هەر بەو منهەجە تەریخیە دراسەت کراوە کە کەی لەدایک بۆ دوایی چۆن گەورە بۆ چۆن ژیاوە. یعنی پێویستیمان بەوە هەیە وەکو ئاماژە گرنگە یعنی ئەوە بەڕاستی پێویستیمان بەوە هەیە کۆمەڵک منهەج و ڕێبازی لێکۆڵینەوەی تازە وەربگرین بەهۆی ئەوانەوە، بەهۆی داتاکانی ئەوانەوە دراسی کەساتی پێغەمبەر سەڵا و سەلەم بکەین جارێکی تر. یعنی لەو قاڵبە ژیانی بەشی ئەوەی تیاماوە، بێگومان نەک بەشی ئەوەی تیایە. من پێم وایە ژیانی زۆرێک لە نوقاتی نادیاری تایە کە تا ئێستا ئێمە نەمانتوانیەوە بە تەواوەتی تیشک بخەین لەسەری. یعنی ئەو منهەج و ڕێبازە تازانە کۆمەڵک داتای گرنگی تایە کە ئینسان ئەتوانێت بەهۆی ئەو داتایانەوە بگا بە کۆمەڵک نەتایج و حەقایقی تر لە ژیانی پێغەمبەری خوای سەڵا و سەلەم کە بە منهەج تەقلیدیەکە ئێمە نەمانتوانیەوە پێی بگەین. ئێمە لە پانزە سەدەی ڕابردووە هەر زیاتر ئیبرازی ئەوە کراوە کە پێغەمبەر سەڵا و سەلەم ئاوا گەورە بوو و ئاوا ژیاوە و هەڵسوکەوتی ئاوا بووە. ئەی وەکو کەسایەتی وەکو تێکوین و پێکایەتی کەسایەتی نەفسی پێغەمبەر سەڵا و سەلەم ئایا دراسە کراوە؟ بۆ ئەو ینی پێویستیمان بە ئالیەتی تازە هەیە، بە منهەجی تازە هەیە بۆ دەرخستنی لایەنەکانی تریژی. بەڵای دکتۆر کامەران تاقیبێک تەیە لەسەر ئەم قسانەی کە کرمان بەتایبەتی لەسەر خوێندنەوەی کەسایەتی پێغەمبەر، هەم لەسەر ئاستە عامیە کۆمەڵایەتیەکە، هەم لەسەر ئاستە معریفی و فکریەکە یاخود ئاستە زانستیەکەی کە تاوەکو ئێستا دوای پانزە سەدە ئایا توانراوە مافی تەواوەتی و حەقی تەواوەتی بە خوێندنەوەی ئەم کەسایەتیە بدرێت؟ بێگومان ئەگەر بە شێوەیەکی ورد وەڵامی ئەم پرسیارە بینەوە ئەڵێین بەڵێ تەقسیر هەیە، کەم تەرخەمی هەیە لە خوێندنەوە بۆ ژیان و وەسیرەی پەیامبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم لە زۆربەی بوعدەکان و لە زۆربەی بوارەکانە، چ لەسەر ئاسی ناوخۆی، چ لەسەر ئاسی دەرەکی، چ لەسەر ئاسی ناوخۆی مسلمانەکان، چ لەسەر ئاسی دەرەوەی مسلمانانیش. ئێمە بینین کە لە ساڵانی پێشوو هەندێک وێنە و هەندێک کاریکاتێر وانە دروستکرا کە ئەمە هەست و نەستی بەڕاستی خەڵکێکی زۆری ئازاردا، ئەوە لە ئاکامی نەناسینی پەیامبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم کە ئەمەش بەڕاستیەکە یعنی تێنەگەیشتن یاخود ئەمەش نەبوونی معریفە سەبارەت بە خودی پەیامبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم، سەبارەت بەوەی کە ئایا ژیانی پەیامبەری خوا عەلەیهی سەڵا الله عەلەیهی وەسەلەم جنابی کاکتۆری ئیشارەتی پێکرد، ئایا بای ئەوەی شتی تیاماوە کە ئینسان جارێک کە سەر لە نوێ بیت بەڕاستی توێژینەوە و لێکۆڵینەوە لەسەر مەجموعەیەک ڕەهەندی ژیانی پێغەمبەری خوا بکە عەلەیهی سەڵا و سەلام. ئێمە ئەڵێین ئەوەی کە بۆمان نەقڵ کراوە لە کتوبی سیرە و لە کتوبی تاریخا فەرویەکی علمی ضەخمە بەڕاستی گومانی تیانیە گەورەیە کە ئێمە دوعای خێر بۆ هەموو ئەوانەکەین دەستیان هەبووە لە تەدوینکردن و کۆکردنەوەی سیرە و حیاتی پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم. بەڵام لەگەڵ ئەوەش زۆر کایە هەیە کە بەڕاستیەکەی وەکو پێویست لەسەر ئیرانەوە ساون بۆ نمونە ژیانی کۆمەڵایەتی پەیامبەری خوا عەلەیهی سەڵا و سەلام. ئەبینین پەیامبەر عەلەیهی سەڵا و سەلام سەبر و توول درێژیەکی هەبووە کە وێنەی نەبوو لە نێو مرۆڤایەتی، ئاخر سەرباری هەموو ئەو سەرقاڵی و مەشغەڵەتەی کە خۆی بۆ خۆی بوویەتی لە ژیانی خۆیان لەلایەک بەڕێوەبردنی دەوڵەت، لەلایەک چۆنەتی مامەڵەکردن لەگە ئەوانی دەرەوە، ئەوانی کە دۆستن، ئەوانی کە نادۆستن. وەرە کەسێک دێتە پێشەوە پرسیاری لێکە ئاڵێ من منداڵێکم ێ منداڵی خۆم نیە چووکە ڕەنگ و ڕوخساری لە من ناچێت، پێغەمبەری خوا عەلەیهی سەڵام هاتوو معالەجی ئەم حاڵەتی تایبەتی دەگمەنە زۆر وردەی کردووە. یەکیکە هاتووە پرسیاری کردوە سەبارەت بە شتێکی کە یەکیکە هاتووە نەخی ڕەخنەی گرتووە. ئەبینین کە پەیامبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم لە ژیانی خۆیان بەڕاستیەکەی ژیانی ئەو زۆر متەشەعب بووە، وەکو ژیانی کەسێکی ئاسانی نەبووە.
بۆیە گرنگە لە هەموو ڕووەکانەوە لە هەموو ڕووەکانەوە بەتایبەتی لە ڕووی ئەخلاقیاتی پەیامبەری خۆ عەلەیهی سەڵاتو وەسەڵام ئەخلاقیاتی پەیامبەر عەلەیهی سەڵاتو وەسەڵام لەسەر ئاستی تاک خودی خۆی بۆ خۆی چۆن بووە ئەخلاقیاتی پەیامبەری خۆ عەلەیهی سەڵاتو وەسەڵام لەسەر ئاستی ئوسترە خێزان لەگەڵ خێزانەکانی چۆن مامەڵەی کردووە بۆ ئێمە ئەمە زۆر گرنگە بەڕاستیەکەی لەسەر ئاستی کۆمەڵگە پەیامبەری خۆ عەلەیهی سەڵاتو وەسەڵام چۆن مامەڵەی کرد چونکە ئەگەر ئێمە لە کتوبی سیرە بڕوانین زیاتر تەرکیز لەسەر جەنابی کاکتوری شاری پێکرد تەنها چۆنێتی ژیانی پەیامبەری خۆ عەلەیهی سەڵاتو وەسەڵام و زیاتر تەرکیز لەسەر هاتنی پەیامبەر عەلەیهی سەڵاتو وەسەڵام و کۆچکردنی و دواتر جەنگەکان و زیاتر تەرکیز سەرمانە کرا ئێمە من با ئەمە بە دیوێکی ترا بۆ بەڕێز یعنی ئەوە بکەم تەواو بکەم یعنی ئێمە ئەکرێ بڵین کە ڕستەیەکی زۆر و زەخیرەیەکی زۆر یا بڵین تفاقێکی زۆری مەعلوماتیمان لەبەردەستایە لەسەر سیرەت و ژیانی پێغەمبەر عەلەیهی سەڵاتو وەسەڵام لە هەموو ڕووەکانەوە بەڵام ئەمانە وەکو پێویست ئەم کە ڕستەخاوە ئیشان لەسەر نەکراوە تەواوە تەکمیلەکە باش با من یعنی ئەو پرسیارەش بکەم ئایا ئەم بەهایانەی پێغەمبەری ئیسلام ئێمە ئێستا لە زەمانێکە ئەژین گۆڕانکاریەکان خێران تەکنەلۆژیا پێشکەوتووە سنوورە جوگرافیەکان لە لەحزەیەەکە هەموو سنوورەکان ئەبەردرێ بەوەی بەهۆی ئەو مانگی دەستکرد و تەکنەلۆژیا و ئینتەرنێتەوە ئایا ئەم بەهایانە چۆن ئیبراس ئەکرێەوە چۆن تەرجەمە ئەکرێ بۆ ئەمری واقع لە ئێستادا کە بایەخ و جەوهەر و گەورەی و کاریگەریەکانیان کاڵمە بێتەوە یاخۆ دەگەر بڵین ئایا ئەمانە و پێشکەوتنانەوەیان نەکردووە تەجاوزی بەهاکانی پێغەمبەریبکەن بێگومان نەخێر چونکە بەڕاستیەکەی ئێمە زانین کە هەندێشت قابیلی بەسەرچوون و کۆنبوون و وەلاخستن نین ئەوەی کە پێغەمبەری خوای هەنایەتی سەڵی الله عەلەیهی وەسەلەم کۆمەڵێک بەهای ئەخلاقیە کە عەلاقەی بە ڕەفتار و وتاری مرۆڤەکانەوە هەیە لە هەموو سەردەمێک بۆ نمونە پێغەمبەر عەلەیهی سەڵاتو وەسەڵام هاتووە باسی ڕازگۆیی کردووە پێغەمبەری خوای عەلەیهی سەڵاتو وەسەڵام هاتووە بەو خۆی بە تەطبیقی ئەمەی کردووە کە لە ژیانیان ڕازگۆ بوو و بە ئێمەشی وتووە کە عەلەیکم بالصدق فإن الصدق يهدي إلى البر وإن البر يهدي إلى الجن وإياكم الكذب فإن الكذب يهدي الفجور وإن الفجور يهدي إلى النار پێغەمبەری خۆ عەلەیهی سەڵام بۆ خۆی لە ژیانی خۆی ئەمەی بەرجەستە کرد ئەتوانین کە بڵین یەکێ لە هۆکارە سەرێکیە زۆر گرنگ و گەورەکانی پێغەمبەری خۆ عەلەیهی سەڵام لە دوای تەوفیقی خوای پەروەردگار ئەمە بووە کە پێغەمبەری خوا ڕازگۆ بووە لەگەڵ پەیامەکەی خوایە بۆیە لەگەڵ پەیامەکەی خۆی ڕازگۆ بۆ هەمووان جوان لێکرد نونجا پرسیارەکە دێرووبینە سەر پرسیارەکەی جناب ئایا ڕازگۆیی ئەکرێت تەجاوز بکرێت ڕازگۆیی ئەکرێت تەجاوز بکرێت بە واتایەک لە واتاکان ڕازگۆیی باوی نەوێنێت هەمیشە مرۆڤ ئاتاجی ئەوە نییە ڕازگۆیی نییە یاخود تەعاون و هاوکاری کردن شتێکە کە مرۆڤەتی لە لەحزەیەک لەحزەکانە پێویستی پێی نەمێنێت و هەروەها تەواوی بەهاکانی ترکە من بەم شێوەیەکی کە بڵێن ئەی ئایا بۆ خۆی ئەم پێشکەوتنی تەکنەلۆژیا و جیهانگەرایی کە ئێستا هەیە بۆ خۆی یعنی ڕۆڵی ئەمانەی کاڵ نەکردوێت و یعنی لە مەسەلەی ئەوەی جارێ ئەڵین متمانە نەماوە سیقە نەماوە یعنی بۆ خۆی هەر ئەم کاریگەریانە وە جێکەوتی ڕوئیا و دیدگاکانی پێغەمبەری خۆ سەڵی الله عەلەیهی وەسەلەم بۆ خۆی هەر جێگەی خۆیان ماوەتەوە و بایەخ و بای خۆیان لەدەست نەداوە بێگومان ئێستان کەسی بکات ئەوانەی بڵێ زیاتر بووە ئەوانەی کە پێغەمبەری خۆ عەلەیهی سەڵاتو وەسەڵام هێناوێتی بۆ ئێمە خەڵاتی خوا بووە لە ڕێگەی پێغەمبەری خوا بە ئێمە گەیشتووە سەڵی الله عەلەیهی وەسەلەم من تەسەوورم وایە کە ئێستا گرنگیان زیاتر بووە نەک ئەوەی کە گرنگیان نەماوە چونکە ئەوەی کە پێغەمبەری خوای هەنایەتی سەڵی الله عەلەیهی وەسەلەم بریستی لە دروستکردن و بیناکردنەوەی مرۆڤ سەر لە نوێ ئێمە زانین کە لە زۆرێک لە سەردەمەکانە لە زۆرێک لە کایەکانی ژیانە هەندێجار هەندێک گۆڕانکاری دروست دەبێ گۆڕانکاری لاوەکین یاخود گۆڕانکاری سەتحین بەڵام ئەوەی کە پێغەمبەری خوا کردی عەلەیهی سەڵام گۆڕانکاری بنەڕەتی بوو و ئەم گۆڕانکاری هەمیشە مرۆڤ پێویستی پێێت یعنی ئێستا تۆ لە ساری وەسائیلا ئەگەر لە سەردەمی زووترا مەسەلەن ناڕەحەت بووە کابرا ئەگەر بیویستە تەجەسوس بەسەر کەسێکەوە بکە وایە بچوات لە ماڵەکەی خۆی تەجەسوسی کردە ئێستا لە ڕێگەی وەسائیلەوە لە ماڵەکەی خۆی دانیشتووە توانێت تەجەسوس بەسەر خەڵکیەوە بکات ئایا لێرە دەوری ئەو بەهانەی کە پێغەمبەری خوای هەنایەتی سەڵی الله عەلەیهی وەسەلەم بریتە دەچی تۆ توانی ئەو کارە بکەیت بەڵام لەبەر خاتریەوەی کە تۆ خاوەن بەهایەکی ئەخلاقیت بەها ئەخلاقی ئیمانیەکە ڕێگەت لێگرێ ناتوانی ئەم کارە جێبەجێ بکەیت و هەروەها لە تەواوی شتە خراپەکانە بە پێچەوانەیشەوە لە شتە باشەکانە ئەگەر تۆ جاری جاران بۆ چاکەکردنێک ئەبوو لە ماڵبلشی تاتە دەر و ڕێگەیەکی دوورت بگرتاتە بەر هەتا بگەیشتە بە تەقیکردن و جێبەجێکردنی و چاکە ئێستا لە ماڵی خۆ تا دانیشوی لە ڕێی تەلەفونەکە تۆ توانی چەندها چاکە بەڵێ سپاس دکتۆر ئیسماعیل هیچ قسەیەک تەبوو لەسەر ئەم
باسی ئێمە بەتایبەتی پێشکەوتن و گۆڕانکاریەکان چۆن ڕۆڵی خۆیان هێڵنەوەقسەکردن لەسەرها تەرجەمەکراوانە بۆ ناو دنیا و بۆ سەر ئاستی کۆمەڵدا. ینی هەتاکو شارستانیەتی مرۆڤایەتی پێشکەوێ حاجە و پێویستی زیاتری بۆ ئەو چەمک و بەهایانە بێ کە پێغەمبەر سەلی الله علیه وسلم هێناوێتی. ئێمە بیرمان نەچێت لە ڕووی تەکنەلۆجیا و لە ڕووی جانیبە مادیەکەەوە شارستانی دەمڕۆ پێشکەوتووە، بەڵام لە ڕۆ ڕوحیەکەەوە زۆر داتەپی و دواکەوتووە. یعنی گە شارستانیەتی هاوچەرخ ئێمە سیرکەین ئەبینین شارستانیەتێکی صرف مادیە تەنیا گرنگیەدا بە تێرکردنی پێویستیە مادیەکانی ئینسان، بەڵام ئەوەی کە ئینسان تەرکیبەیەکی ڕۆحی و نەفسیە ئەوە خراوەتە لاوە. هیچ جۆرە وەسیلەیەک نییە بۆ تێرکردنی جانی بە ڕوحێکی ئینسان. ئێمەژەبی ئەزانین کە ئینسان پێکاتوە لە مادە و لە ڕۆح لە مادە و لە ڕۆح، یعنی جەستە پێکاتە مادەکەیەتی، ڕۆح پێکاتەکەی تریەتی کە ئینسان بە کائینێکی مڕەکەب ینی وەسف کراوە. هەر یەکێک لەو لایەنانە لەسەر حیسابی لایەنەکەی تر گرنگی زیاتری پێبدرێ ئەوە لاسەنکردنی ئینسانە. بۆ نمونە ئینسان زۆر ڕۆ بچێ لە تەنیا جانیبە ڕوحیەکان واز لە دنیا بێنێ، ئیسلام هۆشی قبوڵ نێ، پێغەمبەری خوا سەڵا وسەلەم هۆشی قبوڵ نەبووە، خەڵەکە بووە سەحابی هەبوو دوێتی من ژن نایێنم لە بەروێ متعەیەکی دنیای هەر نامەوێ، کەسێکی تر شتێکی تری دنیایی واز لێهێناوە، بەوەش ڕازی نەبووە. یعنی پێغەمبەر سەلی الله علیه وسلم هاتووە هاوسەنگی ڕاگرتووە لە نێوان پێک هاتە ڕوحیەکە ئینسان لەگەڵ پێک هاتە مادیەکەی. بۆیە هەتاکو شارستانیەتی مرۆڤایەتی بەم شێوەیە کە ئێستا هەیە بەرەو پێشەوە بڕوا پێویستی زیاتری بە ئەو بەها ڕوحیانە ئەبێ کە پێغەمبەر سەلی الله علیه وسلم هێناویەتی. ئێمە بینین لە ڕۆژئاوا خەڵک لە ڕووی تێرکردنی پێویستی مادیەکانەوە ئێستا لە لووتکەدایە. يعني هرشي وسيله بخوي بهر روحي بلا بيقومان لا لا يعني يبيني روحي برسيه بلا دكتور من ماوي برنامج كم طواوه بي كاتبنا ما وقر دو اقسي خود لسر معرفي ناسيني بيغمبر الاسلام درودي خوي لي بالرانغيكم القاو بكورتي لنيو خلك والله هر اوي تاكيد كما ولا سرق سي بيشوم اما بيستي من بريبازي لي كولينوي تازه هي بوجياني بيغمبر صلى الله عليه وسلم. بەڵێ دکتۆر کامەران، بە کورتی ئەگەر شێکت ما بێ لەسەر کۆی تەوەری بەرنامەکان. وڵای ئەوەندە هەیە کە بڵین پێغەمبەر ناسی سەلی الله علیه وسلم هۆکارێکە بۆ قەڵاچۆکردنی تاوان و قۆکشتن و خۆسوتاندن و تەواوی کێشە کۆمەڵایەتیەکان. ئەگەر بە شێوەیەکی تەندروست مامەڵە لەگەڵ ژیانی پێغەمبەری خوا بکەین سەلی الله علیه وسلم، ئەوانەی کە ئەمڕۆ لە کۆمەڵگا بەداخەوە لێرە و لێوێ ئەبیستین لە تاوان و لە خۆکوشتن و خۆسوتاندن کە بەڕاستیەکەی لە ڕێی ژیانی پێغەمەری خوا علیه صلی الله علیه وسلم توانای ئەوە دەبێت کە بەرگەی ئاستەنگەکانی ژیان بگریت و ئینسان تووشی و حاڵەتانم نەبێت. بەڵێ زۆر سوپاس بۆ دکتۆر کامەران مەجید، توێژەر لە شەریعەتی ئیسلامی. سوپاس بۆ دکتۆر ئیسماعیل سەید ئیبراهیم، شارەزا لە مەعریفەی ئیسلامی. سوپاس بۆ ئێوە کام دەرفەتتان بۆ ڕەخساین لەم بەرنامەیەدا. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست بەم شێوەیە هاتمە کۆتایی ئەم بەرنامەیە. دەمەوێت لێرەوە سوپاسی سنتری ڕۆشنبیری نووری حکمە بکەم کە ئەم شوێنیان بۆ دابین کردین بۆ ئەم گفتوگۆ مەعریفیە لەسەر کەسایەتی محەممەد درودی خوای لەبێ، و هەروەها سوپاسی برایانی بەڕێزی کامێرا کاک ڕێبوار حامید و کاک محەممەد هیوا بکەم، و هەروەها برایانی دیکۆر مامۆستا سالار و کاک هەردی حەسەن. خێری هەموو لایەک بنووسێ و بەشدار بن لەم خێرە و لەم بانگەوازەدا. سوپاس بۆ ئێوەش کە تاوەکو ئێستا بە دیار بەرنامەکەمانەوە دانیشتن. کاتێکی خۆش بۆ هەموویان.